بە ناوی خوای بەخشەندە و میهرەبان. سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوام لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان دیسانەوە من یاد معین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر و هەروەها ناساندنی سایتێکی تر کە ئێوە ئەتوانن لەم وێبسایتەش بێ بەرامبەر دراوە دیجیتالیەکان یاخود هەمان دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن. و باشی ئەم وێبسایتەشەوەیە هاوڕێیان کە یەکەم شت ناونووسینی ناوێ و دووەمیش تۆ ئەتوانی ڕاستەوخۆ لە هەمان کاتدا کاتێک کە ئەرزە دیجیتالیەکان یاخود هەمان دراوە ئەلکترۆنیەکان لەم وێبسایتای بەدەست دێنی، ڕاستەوخۆ ئەم دراوە ئەچیتە ناو حساب بانکی ئێوە. ئێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لەم channel ەی بڵاوەکەمەوە کە ئێوە ئەتوانن بێ بەرامبەر لەم channel ەوە لە ڕێی ئەم channel ەوە دراوە دیجیتالیەکان یاخود دۆلاری ئەمریکی بێ بەرامبەر بەدەست بهێنن. channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنشتێش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە یوتوب تۆی ئاگادار بکاتەوە و بێی لەم وێبسایتانە بەشداری بکەیت. بەڵێ هاوڕێیان، هەروەکو گوتم ئێوە ئەتوانن لەم وێبسایتەی بێ بەرامبەر دراوە ئەلکترۆنیەکان بەدەست بێنن و یەکسەرە بخنە ناو حساب بانکی خۆتان کە حساب بانکی FaucetPay ە. من چونیەتی بەشداریکردن لە حساب بانکی FaucetPay ش لینکی بەشداریکردن لە حساب بانکی FaucetPay لە description یوتیوب دانێ کە ئێوە ئەتوانن بەشداری لە حساب بانکی FaucetPay بکەن. کاتێک کە لەم وێبسایتای دراوە دیجیتالیەکان بەدەست دێنن یەکسەرە بچیتە ناو حساب بانکی ئێوە، حساب بانکی FaucetPay، واتە لە هەمان کاتدا پارەکە ئەچیتە ناو حساب بانکی ئێوە. و هاوڕێیان من لە داهاتوودا چەندین وێبسایت هاوشێوەی ئەم وێبسایتە بۆ ئێوە بڵاو ئەکەمەوە، ئێوە ئەتوانن ئەم وێبسایتانە بیکەن بە package ێک بۆ ئەوەی ئەگەر لە سیستێم کارەکەن، لەسەر سیستێم واتە لەسەر کۆمپیوتەر یاخود لاپتاپ، ئێوە زۆر بە ئاسانی ئەتوانن لەم وێبسایتانە کە من لە ڕۆژانی داهاتوو بۆ ئێوە بڵاو ئەکەمەوە، چونکە باشی ئەم وێبسایتانە ئەوەیە کە ڕاستەوخۆ پارەکە دێتە ناو حسابی ئێوە، ئێوە ئەتوانن بیکەن بە package ێک ئەم وێبسایتانە بۆ ئەوەی لەسەر سیستەم لەسەر کۆمپیوتەرەکەتان زیاترین وێبسایتەکان بیکەنەوە و ڕۆژانە 30 تاکو 40 دلار یاخود زیاتر لەم وێبسایتانە بەدەست بهێنن. و باشیەکە شەرەک و گوتمەوەیە کە ڕاستەوخۆ پارەکە دێتە ناو حساب بانکی FaucetPay ئێوە. بەڵێ هاوڕێیان، بۆ بەشداریکردن لەم دراوە ئەلکترۆنیانەی من لینکی هەر هەشت لەم دراوە دیجیتالیانە لە ژێر ئەم ڤیدیۆم داناوە و ئێوە توانن یەک بە یەک کلیک لەسەر لینکەکان بکەن و بۆ ئەوەی بەشداری لە هەموو دراوەکان بکەن و بۆ ئەوەی هەموو دراوەکان بەدەست بهێنن و بێ بەرامبەر بخنە ناو حساب بانکی خۆتان، واتە ئۆتۆماتیکە نەچنە ناو حساب بانکی ئێوە. بەلێ هاوڕێیان، هەروەکو لە لای چەپی وێبسایتەکە دیارە ناوی وێبسایتەکە کانستانتینێوایە، هەروەکو گوتم کە ئێوە ئەتوانن بێ بەرامبەر لەم وێبسایتەی دراوە دیجیتالیەکان بەدەست بێنن. بۆ نمونە کاتێک کلیک لەسەر Litecoin ەکەی هەروەکە بێن لێرانە هاوڕێیان، تۆ دەبێت بچیت ئەدرسی Litecoin ەکە بین لێرانە دانەی. ئەدرسەکەی چۆن بینی هاوڕێیان؟ هەروەکو لێرانە دیارە کە ئاماژە پێکراوە هەر 5 دقە جارێک تۆ ئەتوانی claim ی بکەی و بڕی ئەوەندە Litecoin ی بەدەست بێنی و لە هەمان کاتدا بچیتە ناو حساب بانکی تۆ. channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. با بچینە سەر FaucetPay هاوڕێیان. لێرانە چیتە سەر بەشی deposit. لێرانە بۆ نمونە Litecoin ئەچین لێرانە ئەدرسی Litecoin ەکە لێرانە هاوڕێیان هەروەکە بینن. کۆپیەکەی لەو بەشەی دانێ کە من پێشتر دامناوە، پێویست ناکە دیسان دانێم. و کاتێک کە ئەدرسەکەت دانا هاوڕێیان دێیتە خوارەوە کلیک لەسەر login ەکەی، کاتێک کە کلیکت کرد دیسانەوە دێیتە خوارەوە لێرانە I'm not robot هەلەبژێری واتە ئەسەلمێنی کە مرۆڤی. کاتێک کە کلیکەکەی هاوڕێیان لەسەر ئەو بوشاییەی. بەلێ هاوڕێیان لێرانە بەلەمی یاخود هەمان پاپۆڕی هەلەبژێرم. هەرچی پاپۆڕە لێرانە next ەکەی دیسانەوە هاوڕێیان پاپۆر یاخود هەمان بەلەم یاخود هەمان کەشتی بە فارسی بەلێ دواتر لەسەر ئایقونەی کلیکەکەی هاوڕێیان و دواتر کاتێ هەر وەکو ئەبینن لێرانە سەحی خوارد و دواتر claim ەکە کاتێک کە claim ت کرد ئاوڕیان دێتەوە 7 واتە حەفت لێرانە حەفتیا لە بژێری 10 واتە 10 2 واتە دوو 5 یش واتە پێنج و دواتر لەسەر ئەم ئایکۆنە کلیکەکەی. بەڵێ هاوڕێیان کارکردن لەم وێبسایتە هەر بەم شێوەیەیە. با بچین بۆ نمونە Dogecoin کاتێک کە بتەوێت Dogecoin ی بەدەست بێنی کلیک لەسەر ئەم ئایکونەیەکەی من پێشتر ئەدرسەکەم داناوە هەر وەکو گوتم ئەچیتە سەر بەشی faucet deposit هاوڕێیان deposit ئێستا Dogecoin ەکەی دینی لێرانە ئەدرسی Dogecoin ەکەت کۆپی ئەکەی و لێرانە دانەی و دواتر login ەکەی دیسانەوە I'm not robot دیسان لێرانە داوای بەلەمیەکە کەشتی پاپۆر بەلەمەکەی next ەکەی هاوڕێیان و دواتر لەسەر ئایکۆنەی کلیکەکەی دێیتەوە لێرانە لێرانە پێنج کو شەش 11 ئەکە دوو ناقسی یەک یەکەکە سێ کو چوار هەفتەکە یەک کو یەک دووەکە و لێرانە هەر وەکو ئەبینن چاوەڕێکەی و دواتر لەسەر ئەو ئایکۆنەی کلیکەکەی. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن لێرانە لێرانە ئاماژە پێ کردووە کە بڕی ئەوەندە ڕاستەوخۆ چوو ناو حسابی FaucetPay ی من لێرانە هاوڕێیان هەر وەکو ئەبینن لێرانە ناوی وێبسایتەکەش نووسرایە کە بڕی ئەوەندە Dogecoin هەر ئێستا هاتە ناو حسابی FaucetPay ی من. ئێوە تەنها captcha کەی ئەنجام ئەدەن و دراوەکە ڕاستەوخۆ دێتە ناو حساب بانکی ئێوە و بو ئێوەش هاوڕێیان بو لینکی referral ی هەر هەموویان کاتێک کە کلیک لەسەر بو نمونە Litecoin یەکەی لێرانە هاوڕێیان دێتە خوارەوە لێرانە لینکێکتە دەتێ هەروەکو بینن لێرانە لینکێکتە دەتێ تۆ بە کۆپیکردنی ئەم لینکە و دابەشکردنی بەسەر ئەو کەسانەی کە دێن ناونووسین دێن بەشداری لەم لەم وێبسایتە یەکەن تۆ 150 پاداشتی وەرەگری هەروەکو لەسەرەوە ئاماژە پێکرەوە هاوڕێیان لینکی تۆ بوو لە Litecoin بۆ نمونە Dogecoin بە هەمان شێوە Dogecoin یش کاتێک کە کلیکەکەی دێیتە خوارەوە و ئەو ئێستا لینکی Dogecoin ی توە لەم وێبسایتەی واتە لینکی هەموویان هەر بەم شێوەیە توانی بیدەی بەو کەسانە وە بێن بەشداری بکەن و تۆش سەتا پەنجای سوود بکەی. بەلێ هاوڕێیان هەر وەکو گوتم لە داهاتوودا من هاوشێوەی ئەم وێبسایتانە زۆر بڵاوەکەمەوە لە ناو channel ەکە و بۆ ئەوەی ئێوە بتوانن ڕۆژانە بگەن بە 30 تاکو 56 دلار و ئێوە هەروەکو گوتم channel ەکە subscribe کەن و و زەنگولەی و زەنگولەی تەنشتێش چالاک بکەن بۆ ئەوەی ئێوە لە داهاتوو هیچ یەک لەم ڤیدیۆانە لە دەست نەدەن. سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون سوپاستان ئەکەم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتیوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر فێرکارییەکی تر و هەروەها وێبسایتەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خواتان لەگەل.